تەندروستیت باشە؟ یاڕەبی هەر باش بی، خۆش بی، سەلامەت بی. ناوی بەڕێزت؟ سەعدی عەبدوڵڵا. کاک سەعدی چ دەکەن ئەمگۆ ڕۆژانە بە چیەوە خەریکن؟ هەر خەڵکی ئەو گوندەنە؟ خەرچی ئەو گوندەین، هەر ئەو خەرچی ئەو گوندەین، هەر لێرە لە دایک بوومە. ئەی زۆر باشە. کارمەندی ئاسایشم و ئیشی باخچە و شتیش دەکەم و. یاڕەبی لەشت ساغ بیتن. مار و منداریشت هەر لێرەیە؟ بەرێ مار و منداریشم. ئەو کوڕە جوانە ژی تۆ؟ بەرێ وەک شەرینە. دەورە کنە من دانیشە وەرە. کوڕەکەم وەرە. وەرە. ناوت چیە؟ هەریاز. هەریاز ئەو ناوە خۆشە چێ لێی نای؟ برام. برات ناوی لێ نا برا گەورەتریشت هەیە؟ ئەدی خوشکت هەیە؟ دە خوا لێ خوا لێکتان نەکا ئیشاڵڵا. خاتوونەکەت نایەتە کنمان؟ بەرێ وەڵا. ئەگەر ئاساییە. ئێستا نایەت. نهایەت خان. دەربانجی چ دەکەن دەیە ئێ با چایەکی لەمەش بینیت لەمەش چایەکی بخۆ عەجەلەتە سەلامەت بێ چتان هەیە بە لە باخەکەتان؟ وەڵا جا هەر میوەکی خوا دابیتی هەیە لە نازەنینی هەیە. بازم بە هەناری زیاتر بەناوبانگە. هەنارە و درێ و قەیسێ و گەرازی ئەمەریکیە و سێو و ترێ و هەموو میوەکی لێیە. دەیانگوت هاوینان بڕۆ هاوینان شتی زۆر خۆشی لێ بەس ماشەڵا ماشەڵا فەسڵێک هاتیمە هیچ نەمایە. وەڵا ئێستا بۆ دار و بارێکی ڕەق و ڕووت مایە. ئەی نا وەڵا بەو ڕەق و ڕووتیەش بەس ئەوەندە جوانە ئەوەندە جوانە هەر باس ناکرێتن. با چایەکی بخۆین لە ماری کاک سەعدی. کاک سەعدی پرسیارێکم هەیە. ئەمن پێشتر پڕۆگرام لە هیران کرد. ناوی هیران گوتیان خوشک بووینە هیران و نازەنین بەس زۆریش لێک دوورن. خۆی لە لۆ ناویشیان هەر پێکەوە لە جادەی خیڕێ لێک دوورن خۆ ئەلێرە ئاقارمان پێ گوێ یانی ئەدی ئاقارمان پێ گوێ هیران و نازانم وەڵا ئەمە بەڕێیەکی داهاتین هە نەدەگەیشتینێ. ئاخر بەو ڕێیەو بەری داهاتینە بە ڕێ قیرەکەی داهاتینە خۆ لۆ خۆی قەدیم ئەوە ڕێ بووە ڕێیەکە بەو بناری دادەچی هەر برم تخوبمان ئاقارمان ئەوە پێ گوێ گەریەکە گەری گەری ئەسکەندەری پێ دەرێن ئەو بەری هیرانە ئەو بەرەی نازەنینە. ڕاستە. ئەی ناوەکەیان ئەگەر بزانین لە چ؟ وەڵای ناوەکەیان نازەنین لە چیەوە هاتووە؟ قەدیمەکان هەر دەرێن عەلەساس دوو خوشک بووینە یەکیان کەتە هیران یەکیان کەتە نازەنینێ و ڕاست بەس گوندەکە با بەو ئەوەی بە ناوانەوە بیری ڕۆیە. مە نەبووە ئەرێ وەڵا ئەو گوندەکە ئەوە ناویان لێ ناین ئەوە هیران و نازەنین. میم ناوەکی خۆشە و پێکەوە دێت و کاک سەعدی چەند مندارت هەیە؟ وەڵا چار مندارم هەیە. خوا لێت نەستێنێ ئیشاڵڵا سەلامەت. مندارەکانیشت دەخینن؟ وەڵا مندارەکانم وازیان هیناوە بەس ئەویان دەخینیتنەوە. ئەچوو بخینە ئێ وازمەینە. پۆلی چەندی؟ چار. یاڕەبی سەرکەوتوو بی. هیچ گۆرانیەک شتێش دەزانی لە بۆم برێی؟ لۆ؟ سێو و مێوە چیش نازانی؟ ئەوە لۆ؟ چ بکە هیچ نازانی چەند جوانە. چاوەڕێ دەکەین چایەکمان لە بۆ بینن. ئاوا تێدەکا فەقیر وا پیارەکانی برد. لۆ با چایەکە بینی دێ لە کنمان دادەنیشی. زانی ئەو چ دەکاتن. شوی خۆشت لۆ لێ دەنێ؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا دەستەوە خۆشە. خوا بەڕاستی یان دە زووتر هاتمان وەختی نانی بایە. شتەکان لۆ حازر کا بۆ نانتان. نا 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 بابا خۆ مەدەرم دەژرێم نا نا. چ خوا چشی وەخت زۆر لۆ لێ دەنێتن ئەها کوردەواری. وەڵا جا هەموو وەڵا هەموو خواردنەشی دەخۆن. مشکلەتان نیە. چەند خۆشە لە مارێ کەس نەرێ ئەوەی ناخۆم ئەوەی دەخۆم ئەوەی ناخۆم. ئەوە باشە داکیان ئەوهایان فێر کردینە. ئەی خواردنە کوردەوارییەکان ها ئەوانەی کۆن گەنم و ماش و ئارمە و شتانە. ئەرێ وەڵا ئێستاش بە فەردە ماشی دەکڕین ئەمە. خوا بەڕاستی وەڵا لەوانەیە لە یەکەشی بپرسی هەر نەزانی ماش چیە. گەنم و کوتا ئەوانە هەر دەخۆن. خۆ ئەدی چەند تایبەتە خاستە لە وەرزی زستاناندا. خواردن هەر خۆشە و بێ عافیەتتان بیت ئەم دۆغەوە وەڵا دۆغەوای دەخۆم بەس کفتەم زیاتر پێ خۆشە. دەستەکان خۆش بی نیهایەت خان چایەکەشی لە بۆم هینا زۆر زۆر سوپاستان دەکەم ناوەختیش هاتم دەبی ببورن بەس چ بکەین گوندەکەتان چۆڵ بوو ئەمژۆ خۆم لە دەرکەم داوە هاتمە ژۆرێ سەلامەت بی یاخوا کاک سەعدی زۆر مەدحی خواردنەکانتی کرد زۆر باسی کرد. دەگۆ خواردنی خۆشمان لۆ دروست دەکا هەرچ لێ بنێ خۆشە. باش خزمەتیان دەکەی ڕبی ڕبی دەستت خۆش بیتن ژن کۆڵەکەی ماڵەیە. ڕبی لەشت ساغ بیتن چ خواردنێک مندارەکان زۆریان پێ خۆشە زوو زوو لۆیان لێ دەنێی؟ وەڵای هەموو خواردنێک لێ دەنێم. هەموو شیوە. زستانان شیوەکی زیاتر لێ دەنێ ها کوردەواریەکان. وەڵا دستانان زیاتر دۆینەیە و گەنم و ماش و ئەوانە لێ دەنێ. هیچ مشکلەشیان نیە مندارەکانت. مشکلەیان نیە هەموو خواردن. چەند خۆشە تخوا مندار هیچ مشکلەی نەبیتن ئەوی لە پێشت دانا بخواتن منداری ئەو سەردەمەی بەخوای هەموو شتەکی ناخواتن. وەڵای زۆر زیاتر پیاوەکە داوای چ بکا من ئەوی لێ دەنێ. دەستتان خۆش بی زۆر زۆر. ئەخ مندارەکانیش مشکلەیان نیە دەبی داک فێریان بکاتن ئەوەی بخوا یەی نەک برێ ئەوەی بخۆم ئەوەی نەخۆم. دەستتان خۆش بی زۆر زۆر سوپاستان دەکەم لە بۆ میوانداریتان گەلەک مەمنون دەستەکانتان خۆش بی. جا منیش چایەکەی دەخۆم و زیاتر لە کاتتان ناگرم وەکو باسیان کرد تازیەکەیە زۆربەی خەڵکی گوندی لۆیە ڕۆیشتینەتە هەولێر. ئێستا نەفەر عازرن دەرێن چاڕوام دەکەن ئەمە ئەمە ئەوەی تومان کردە دەستەکانتان خۆش بێ نان زۆر زۆر ناوەڵا ئەنگۆ بەڕێزن زۆر ئازیزن. چایەکە بە هەموو هێلەکمتان دەخۆم و بەردەوام دەبم. سوپاستان دەکەم. زۆر مەمنون. زۆر سوپاستان دەکەم. زۆر بەخێر بێن سەرچاوم. یاخۆ دەستەکانتان خۆش بیتن تخوا وەڵای وەڵای شەرمە وەڵای شەرمەزارتان کردم بە قورحان کە ئەو ئەو خواردنانە بە هەمووی هەیە. بەرێ. دەستەکانتان خۆشبی زۆر زۆر سوپاست دەکەم ئەنگۆشم تاقی کردەی ببورن گۆتیان نانت نەخواردی قەت نایبڕی دەبی شتەکی هەر بخۆی دەستەکانتان خۆشبی وەیە سەلامەت بی یاخوا دەستەکانتان خۆشبی چەند زۆر زۆر سوپاسیان دەکەم بەڕاستی شتەکی جوانیان لە بۆم هینایە نانی دەخۆم و بەردەوام دەبم لە پرۆگرام.